ڕێگای سنگاو کرپچنەیان لە ڕێپرۆژەیەکی هەرێوە زیەوان لە سەردەستی کۆمەڵی گەنج و دانیشتووی ناوچەکان ئەم ڕێگایە نۆژان دەکرێتەوە. بەشداربووانی هەڵمەتەکە دەڵێن خراپی دۆخی ڕێگاکەیان هاندەر بووە کە بە شێوەیەکی هەرێوەزی کاری نۆژانکردنەوە بۆ ئەو ڕێگایان جام بدەن. ئێمە وەکو ئەم خەڵکی ئەم دانشوانی دانشتووی ئەم گوندەمان هەڵساوین کە ئەم قیرە تێک چووە بێنبێنی ئەمانوێ ئەم تاسانە دەردێن و چایکەن بە هیمەتی کۆمەڵی گەنج و کۆمەڵی خەڵکی دانشتووی گوندەکەمان و کۆمەڵێکی شکەیسە لە شار دانیشتوون هاتوین بە جیهازە وڵاتەکانی خۆمان هاوکارییان بکەین تاکو بتوان جگەی جادەی خۆیان چا بکەینەوە بەو هیوایم هەموو گوندەکانیش هەموو شوێنەکانی دیش بەڕاستی ئێستا چاوەڕێکردنی حکومەت لەوانەیە سوودێکی ئۆتۆنی نەبێ هەرکەس لای خۆی و چیپی ئەکرێگیانی هەرۆزی و هاوکاری ناو خەڵک دروست بکرێتەوە بۆ میشانە ئەرکێکی زۆر جوان و پیرۆزە و کۆمەڵی گەنجی لە نەحەی سەنگاوە کە ئەم گوندە دەستیان کرد بە چاکردنی ڕێگاکە یان نۆژانکردنەوەی ئێمە وەکەم کۆمەڵە گەنجە کە لە سەنگاوە دوو ڕۆژە هاوکاری ئەم گوندین سواز بۆ خی گەورە لە سەنگاوە کۆمەڵی گەنجەیە کە ڕۆحی هاوکاریان هەیە نەک هەر بۆ ئەم دێ بۆ بگرە بۆ زۆربەی دیەکانی سنووری سەنگاو دەستی هاوکاری و ڕۆحی هاوکاریان درێژ کردووە بۆ لە سنوورەکە. شێخ جەمال کرپچنەیی جوتێرە نمونەیەکەی سەنگاو ئەماشە بۆ گرنگی ئەو پرۆژەیە دەکات کە ژیانی برایەتی نێوان گوننشینان بەهێز دەکاتەوە. بیرۆکەی کۆمەڵی گەنجی گوندەکەمان بوو کە هەڵسین خۆمانە ئیشە چاکەین وە هەمووی بە پاچ هەڵیان کەندۆ گەنجەکانمان نەک بە ڕۆژ بە شەویش ئیشەکەن تا سعات دوانزە من چاوی هەمویان ماچەکەم وە تەمەنا کەم ئیشی جوانتری بشکەن لە مەولا هەوڵدەن ئیشی زیاتر بکەن بۆ ئەم بۆ گوندەکەمان و ناوچەکەمان من چاوی هەمویان ماچەکەم ئەگەر ئەو گەنجانە نەبوونایە بەڕاستی ئێمە ئەم ئیشەمان پێ نەیەکرا بۆ لەبەر ئەوە ئەو چاڵانە کە ئیسەکی ئەیکەن پاگیەکەن و بۆ قیریاچی مەتوێتیەکەین ئەوە کولپەیەکی زۆرەکەوت لە سەرمان. ڕێگای سەنگاو کرپچنە کە بە درێژایی زیاتر لە 9 کیلۆمەترە بە شەوێکی هەرەوە زی نۆژان دەکرێتەوە و گرفتی ڕێگاوبان لەو ناوچەیەکەم دەکاتەوە. مەرغەریب کورساد نیوز ناحی سەنگاو.